لەگەڵ دەستپێکی خۆلێشینی پەرلەمانی کوردستان وڵاتیانی ناوچەدا برنداوەکان چاوەڕوان بوون لە یەکەم دانیشتندا لیژنەیەکی هێمشی بۆ ناوچەکانیان پێک بێنرێ، بەڵام بە پێچەوانە و یاسای سەرۆکایەتی هێرێن بەبێ ئەوەی تەوافقی سیاسی لەسەر بکرێ هەموارکردە و هیچ گرنگیەکی بەخواستی ناوچەدا برنداوەکان نەدا. سەر ڕای چاوەڕوانی دانیشتوانی ناوچەدا برنراوەکان بۆ دروستکردنی لیژنەیەکی هێمیشی یاخود نووسینگەیەکی پەرلەمان بۆ ئەو ناوچانە، پەرلەمانی کوردستان لەگەڵ دەستپێکردنەوەی دانیشتنەکانی بە زۆرینەی دەنگ و بێ سازدانی نیشتیمانی یاسای سەرۆکایەتی هەرێمی هەموار کردەوە. لە کاتێکدا و یاسایانەی پەیوەندیان بە ڕەهەندی نیشتیمانیەوە هەیە، پێویستە بە تەوافقی سیاسی تێپەڕێنرێت. بەڵام پەرلەمان ئەمەی پشتگوێ خست و هیچ گرنگیەکشی بەویستی دانیشتوانی ناوچەدا برنراوەکان نەدا، کە چەندین ساڵە بەتاسەوە لە چاوەڕوانی گەڕانەوەن بۆ باوەشی هەرێمی کوردستان و دووبارە بوونەوە بە بەشێک لە نیشتیمانی دایک. دانیشتوانی ناوچەدا برنراوەکان وە خۆیان ئاماژەی بۆ دەکەن. چاوەڕوان بوون یەکەم کاری پەرلەمان دروستکردنی لیژنەیەکی هێمیشی یاخود کردنەوەی نووسینگەیەکی پەرلەمان بێت لە ناوچەدا برنراوەکان، بەڵام پەرلەمان ئەو کارەی نەکرد. ئەوەی ئێمە تێبینیمان کرد و ئومێدی ئەوەشمان دەخواست کە پەرلەمانی کوردستان یەکەم دانیشتنی خۆی تەرخان بکردا، یاخود ئەولەویەتی دانیشتنەکانی بدایە سەبارەت بە دروستکردنی لیژنە و یاخود بەدەداچوون بۆ ناوچەدا بڕاوەکانی هەرێمی کوردستان. بەڵام بەداخەوە بینیمان هیچ کام لەو گروپانە، لەو کوتلە سیاسییانە، کوتلە پەرلەمانیەکان ئەولەویەتی کاریان نەبوو، جگە لە یەکێتی نیشتیمانی کوردستان دەبێکەوە دەستپێشخەریەک و مبادرەیەکی باشی کرد بۆ دروستکردنی لیژنەی ناوچەدا بڕاوەکان. من هیچ گەشت بین نیم لە پەرلەمانی کوردستان لەم دانیشتنێکی سەرەتا دەستی پێکرد. ئەو دانیشتنە ئێمە توقعمانە کرد سەرەتا باسی ناوچەدا بڕاوەکان بێ، لیژنەیەکی دائیمی لە پەرلەمانە بکرێتەوە تایبەت بە ناوچەدا بڕاوەکان. بەڵام بەداخەوە هەموو لایەنە سیاسەکان لە کاتی بانگەشەی هەڵبژاردنە باسی ئەوەیانە کرد کە لیژنەیەک یاخود نووسینگەیەکی پەرلەمان لە هی نەکرێتەوە، لە کەرکووکە کرێتە و لە ناوچەدا بڕاوەکان نەکرێتەوە. بەڵام بە پێچەوانە من وەکو وڵاتێکی ناوچەدا بڕاوەکان سەرەتا لە چاوەڕوانی ئەوە بووین کە لە دروستبوونی تەشکیلەی پەرلەمانی کوردستاندا لەسەر لە هەنگاوی یەکەمدا باس لە کردنەوەی نووسینگەیەک بکرێت لەکە بۆ ناوچە دابڕێنراوەکان کە سەر بە هەرێمی کوردستان بێ، کە چی لە پەرلەمانی کوردستان لە دوای ئەوەی کە ئەو هەموو بەڵێنەی بە خەڵکی ناوچە دابڕێنراوەکاندا بە کردنەوەی نووسینگەیەکی پەرلەمان، کە چی هەسا بە هەموارکردنەوەی هەندێ بابەت و ئەوەی تر ئەندامێکی پەرلەمانی کوردستان لە لیستی سەوسپی وایە. دانیشتوانی ناوچە کوردستانەکانی دەرەوەی هەرێم شایستەی زۆر زیاتر لە لیژنەیەکن و ئەوان وەک فراکسیۆنی سەوز زۆرترین هەوڵان بۆ ئەو مەبەستە داوە و لە داهاتوودا کاری زۆر زیاتری بۆ دەکەن. لە ڕاستیە خەڵکی کەرکووک و خانەقین و سنجار مافی خۆیانە داوای لیژنە زۆر زیاتر بکەن، یعنی لیژنەیەکی هەمیشەیی بۆ ناوچە داگیرکراوەکان یا ناوچە کوردستانیەکانی دەرەوەی هەرێم زۆر زۆر گرنگترە لەوەی یەک لیژنەی بدانرێ. پێویستی بە چەند لیژنەیەکە، پێویستی بە چەند پرۆژەیەکی تایبەتە بۆ ئەو ناوچانە. ئێمە دیارە هەڵوێستەکەمان ڕوون بوو، ئێمە زۆرترین جەختمان کردەوە لەسەر ئەو مەسەلەیە و بۆ داهاتوش لەسەر ئەو مەسەلەیە ڕۆین سوورەبین لەسەر ئەو مەسەلەیە. بەلای خۆشمەوە هیچ بۆ مەبەستێکی دیاریکراو نییە، بە مەبەستی مەبدە، وەکو پرەنسیپ، وەکو مەبدە یەکێتیش ئەوەندەی منە ئاگام لێبێ لە ڕابردووە و کول هەڵبژاردنەکانی شاوتم زۆرترین کار، زۆرترین چالاکی، زۆرترین هەوڵ بۆ مەسەلەی کوردستانی بوونی ئەو ناوچانە هەر لە شتاکانەوە کە خۆم ئاگام لێ یوتیای بووم زۆرترین هەوڵ دراوە و لەم فراکسیۆنەش کە زۆرترین هەوڵ دراوە، زۆرترین باس کراوە و لە ناو لایەنەکانیشا زۆرترین باس کراوە لەسەر ئەو قەزەیە. چاودێریشی سیاسیش ئاماژە بۆ دەکات. ئەم هەڵوێستەی پەرلەمانی کوردستان وا لە دانیشتوانی ناوچەدا بڕێنراوەکان دەکات متمانەیان بەو پەرلەمانە لاواز بێت و ئومێدیان پێنەبێت بۆ گەڕانەوەیان بۆ سەر هەرێمی کوردستان. دەبێت هەرێمی کوردستان و پیادەی سیاسی لە هەرێمی کوردستان ئەوە باش بزانن کە ئەو پەرلەمانەی ئێستا لە کوردستان بوونی هەیە بە تەنها نوێنەری سلێمانی هۆلێر دۆک نییە، بەڵکو دەبوو بیر لەوە بکرێتەوە ئەولەویاتی کارکردنی پەرلەمانی کوردستان ئیش بێ لەسەر خاک و نیشتیمان و نەتەوە و بۆ ئەو بابەتانە بگەڕێن کە بتوانن هەماهەنگی لەگەڵ خەڵکی کەرکووک و ناوچە دابڕاوەکان دروستکەن، بەوەی کە نوێنەرێکی کەرکووک یاخود لیژنەیەکی تایبەت هەبێ لە پەرلەمانی کوردستان و نوێنەران هەبێ ئەگەر بە کۆتا بێ بۆ نوێنەرایەتی ئەم خەڵکە بکات لەوێ و دەبینین بێبایەخی بەداخەوە پەرلەمانی کوردستان لە ئاست گرفتە گەورەکان و پرسە نیشتیمانیەکانی ناوچە دابڕێنراوەکان بە تایبەتی چەند قەوارێکی سیاسی مایی نیگەرانی و بێمتمانەی خەڵکی کەرکووکە دروست کردووە لەلایەن یعنی بواتایەکی تر بێمتمانەی ئەم خەڵکەی دروست کردووە بەرامبەر بە پەرلەمانی کوردستان. هەموارکردنەوەی یاسای سەرۆکایەتی هەرێم بە زۆرینەی دەنگ دەستپێکی کارەکانی پەرلەمانی کوردستان بوو.
لکاتک داد دانشجویان نوست دبران راوکان تاورانی او بونکاری یکمی پرلمان آوردن او به دانشجویان راوکان و دانشجویان کی کارون محمد کانالی آسمانی کرکوک.